سێو پێگایش نەهاتی گیانە کەلیم و زەرد بووەرە سێو پێگایش نەهاتی گیانە کەلیم و زەرد بووەرە نەخۆش کەوتێم نەهاتی گوڵەکەم وعدەی گیان کێشان وەرە یار نەخۆش کەوتێم نەهاتی گوڵەکەم وعدەی گیان کێشان وەرە چی بکەم جەرگم سوتاوە گیانە چونکە یار لێم تۆراوە چی بکەم جەرگم ئاخ سوتاوە گیانە چونکە یار لێم تۆراوە نەخۆش کەوتێم نەهاتی گوڵەکەم وعدەی گیان کێشان وەرە نەخۆش کەوتێم نەهاتی گوڵەکەم وعدەی گیان کێشان وەرە. هەموو خۆش. ساعت خۆش. زۆر سپاس. کو em deng digerin dengê te sade û piçûk û zêde nikarî bi dengê xwe bilîzê. Ev problemek e. Em mêzekin em çawa dikin. منیش هەمان قسەم هەیە بەڕاستی. من ئەڵێم بەڵێ. زۆر سپاس. منیش هەروا منیش ئەژم پێت بەڵێ. یانی ئێستا دوو ناو دوو بەڵێ هەیە. ئەرێ یا شێ ئێمە شانسێکی لێ بگرین یا ئێوە شێ شانسێکی لێ بگرن. سەب خاترê Newrozê، سەب خاترê ciwanekî wek te çeleng û xweş ez jî dibêm belê. زۆر سپاس. ئەوە تەواو ئەوە سێ سلام بەڵێ کەوە. وەرگرت. زۆر سپاس دەستان خۆش بێت. Te performans eciband gelo? Ger tu dixwazî bibî yekemîn guhdar ji bo performansên nû, me bişopîne.